هەموو عالەم بەدوا خۆشبەختیەوەیە کەچی لە هەر کەسیش ئەپرسی خۆشبەختی؟ ئەگوزەرێ ئەڵێ نەوەڵا ئەزانی بۆچی؟ سوێن بە پەروەردگار تا فکرت دروست نەکەی چێژ لە ژیان وەرناگری وازبێنە لە مقایسە کردن وازبێنە لە خەفەت خواردن لە داشتەکانت لەزەت بەرە ئەوەی کە هەتە قەناعەتی پێ بکە تۆ هەوڵی خۆت داوە ئەو نەتیجەی کە بەدەست دێ قەناعەتی پێ بکە و لەزەتی لێ بەرە ئەو فەزای مەجازیە تۆ ئەیبینی ئەو پێکەنین و لایک و عەکس و تەسویرانە هەر ئەو لەحزەیە خۆ تۆ پشتی پەردە نازانی چی ئەگوزەرێ زەمانی قەدیم ئاسایشیش نەبوو وەلی دڵیان خۆش بوو ئارامشیان بوو چونکە مقایسەیان نەئەکرد چونکە سەیری سەرتر لە خۆیان لە مەسائیلی دنیاییان نەئەکرد ڕسول اللە صلی اللە فەرمێ خۆشبەخت ئەو کەسەیە لە ماڵی دنیا خوارتر لە خۆی سەیرەکا، لە بواری دینداری و جوامێریەوە سەرتر لە خۆی و باشتر لە خۆی سەیرەکا، لەززەت بەرە لە حاڵ، هەمیشە بڵێ الحمدللە الحمدللە لە حاڵ لەززەت بەرە و گوزەشتەشت دەرسی لێ وەرگرە و بڵێ استغفر اللە بۆ ئایەندەش و پێشیش کە دێ بڵێ اللە اکبر اللە لە هەموو شتێک گەورەترە پشت بە خوا بەستە و ئومێدەوار بە و گومانی باش بە خوا بەرە هەدەفت ببێ بەرنامەڕیزی بکە بە جوانی هەموو هەوڵی خۆت بە و ئەو شتەی کە بەدەستی یەنی لەزەتی لێ بەرە و لەگەڵ هیچ کەسێکا خۆت موقایسە مەکە لەگەڵ خۆتا خۆت موقایسە کە.